جا تەماشاکە رسول الله صلى الله عليه وسلم فەرمێ چی؟ أوثق عرى الإيمان الحب في الله والبغض في الله والموالاة في الله والمعاداة في الله. ئەوە بۆ وانەی ئەڵێن وەلا و بەڕا سوودی نییە، چونکە ئەڵێ کافرکردنی کافر سوودی نییە. ئەخر کافرکردنی کافر بۆ چییە؟ خۆی لە ئەسڵا بۆ تەطبیقکردنی وەلا و بەڕا کە گەورەترین بەشی دینەکەتە، تۆ بڵێی سوودی نییە. کافر کافر مەکە، سوودی نییە. رسول الله صلی الله علیه وسلم سوودەکەیمان پێڵێ. توندترین پەتی ئیمە عوڕا ئەزانن چییە؟ بە معنای پەت نە، حەبلی ئەستور کە ئەوسا ئەو ئاسنەی کە بۆ لەنگەرکردنی کەشتییە پێیان هەڵەواسی و پێیان شۆڕە کردەوە، حەبلە ئەستورەتان دیوە؟ یەک تاڵ لەناو ئەوەیە جیا بکەرەوە، ئەوە عوڕایە. جا ئەو حەبلە عادەتەن ئەوسا چۆن دروست ئەکرا؟ ئێستاش وە هەروا دروست ئەکرێ وابزانم. یەک حەبلیان هێنا، یەک پەت نەبڕ بوو، یەدەگ بوو، زۆر بەهێز بوو، هەموو ئەوانەی تریان بە چواردەوری ئەوا دانا. ئەوەی ناوەڕاست پێی وترا ئەوثەق. باشە ها تەماشاکە دینەکەت ئەبۆ وێناکە رسول الله صلی الله علیه وسلم. ئەو ئەوثەقە چییە؟ الحب في الله والبغض في الله والموالاة في الله والمعاداة في الله. لە کوێ بەدەستی ئەیەنی ئەگەر کافر کافر نەکەی؟ بۆم بێنە. کابرا ئەیەوێ تۆ نەک هەر دینەکەت لەدەست بکەی، ئەیەوێ ئەساسی ترینی شتەی دینەکەت نەمێنێ. کام قسەیەت بۆ ئەکا؟ رسول الله صلی الله علیه وسلم وا فەرمووی. رسول الله صلی الله علیه وسلم صدق وكذب هو، ئەو درۆی کرد. رسول الله صلی الله علیه وسلم ڕاستی فەرموو. بەڵێ توندترین پەتی دینەکەمان کە هەموو دینەکەمان لە دوا ئەوەوە دێ چییە؟ خۆشەویستی لەبەر ئەڵڵا، ڕق لێبوونەوە لەبەر ئەڵڵا. باشە ئێمە خەڵکمان بۆ خۆشەوێ؟ لەبەر ئەڵڵا، لەبەرەوەی ئیماندارە و صالحە. ئەی بۆ ڕقمان لە خەڵکە؟ لەبەر ئەڵڵا، لەبەرەوەی کافر و مشریکە. ئەی گەر کەس کافر نەکەین، ئەوەختا چی کافرە ئەبێ چی لێکەین؟ بێنینەوە ناو خۆشەویستیەکە. بەوە زەرەرمان کرد یان نا؟ زەرەرمان کرد، ئەو ئەساسی دینەی خۆمانمان لە دەستدا. جا بۆیە هەموو جارێ بۆی بیانزانیایە کەشتیەوانەکان ئەو حەبلە نەپچڕاوە، لە ئەخیری حەبلەکەوە لەو سەریەوە گرێیەکیان دابوو، بەشێکیان لەو ئەوثەقە هێنابووە دەرەوە، گرێکەیان ئەکردەوە ئەوثەقەیان ڕاکێشا، گەر شل بوایە ئیتر سیقەیان بە حەبلەکە نەئەما، ئەو ئاسنەیان پێ ناخستە ناو دەریاوە هێندە نوقمە بێ. بڕۆن لە قاموسا ئەم ئیستیلاحانە دیراسە کەن. بۆ رسول اللە صلی اللە علیە وسلم ئەم نموونانەی هێناوەتەوە ئەی تۆ تێبگەی بە جوانی لە دینەکەت، ئەمە هەمووی لەبەرئەوەیە. یەعنی بەبێ ئەوەی ناوەڕاست دینەکە ئیتر سیقەی نامێنێ، ئەو دینە نامێنێ کە ئیعتیباری بۆ دانرێ کە ئەو قورساییە هەڵگرێ. یەعنی سبحان اللە لەو لاشەوە سەیرەکەی بۆ ئەم حەبلەی دیاری کردووە کە ئەو قورسایی پێ هەڵەگیرێ، لەبەرئەوەی دینەکە خۆی چییە؟ قورسە، قولا ثقیلا، بە پیاوی خۆی هەڵەگیرێ. ئەبێ ئامادەیی ئەوەت تیا بێ ڕقت لە کەسانێ بێ لەبەر خوا و ئەوانیش ڕقیان لە تۆ بێ لەبەر خوا. ئامادەیی ئەوەت تیا بێ کەسانێکیشی خۆش بوێ لەبەر خوا، ئەوانیش خۆشیان بوێ لەبەر خوا. لەبەر ئەوەی خۆشەویستی لەبەر خوا عیبادەتێکی گەورەیە و شەیتانیش زۆر هەوڵەیە وا لە موسڵمانان بکا لە نێوان یەکتریا ڕقێ لە دڵیانا دروست بێ بەرامبەر بە یەکتری. رسول اللە صلی اللە علیه و سلم فەرموویەتی، اذا احب احدکم اخاه فلیخبره، گەر یەکێ لە ئێوە برایەکی خۆی خۆشویست با پێی بڵێ خۆشمەوێ لەبەر خوا، با پێی بڵێ. بۆ بۆی ترە گەر ئەم دەموچاوانە یەکیان بینی دوو خۆشەویست یەکتریان بیرکەوێتەوە، نەک کەسێ نایناسم و نامناسێ، کەسێ نازانم هەستی چۆنە بەرامبەرم و نازانێ. موسڵمانان ئەبێ هەستەکانیان بۆ یەک دەربڕن و ئەبێ ڕەنگیش بداتەوە. بۆیە رسول اللە صلی اللە علیە وسلم وا فەرموێ بۆی شەیتان کەلێن نەخاتە نێوانی موسڵمانانەوە. دواوە فەرمێ چی؟ والموالاة في الله والمعاداة في الله، چونکە لەسەر بغض کە لە دڵایە چی بنیاتەنرێ؟ معادات، دژایەتی. من ڕقم لە یەکێ بێت دژایەتی یەکەم، ناگونجە ڕقم لە یەکێ بێت دژایەتی نەکەم، وایە نا؟ لەسەر حوبەکەش چی بنیاتەنرێ؟ موالات، ڕاست کەم یەکێکم خۆش بوێ دۆستایەتیەکەم. ئەوە توندترین و ئەساسی ترین بەشی ئیمانەکەتە، ئەوە نەبوو ئەوانەی تر هەمووی ئەو تاڵانەیە کە ئەساس نین و سیقەیان پێ ناکرێ لە دینەکەت. باشە ئەو ئەوثەقە. ئەوانی تریش هەموویان پێیان ئەوترێ عوڕوە بەڵام بەوە ئەوترێ ئەوثەقەکەی. جا خۆشەویستیش لەبەر اللە جل جلالە ئەبێ بەس ئیمان بێ کۆت کاتەوە خۆشی بێ نەک کە مەسڵەحەتێکە پێی هەبوو لەبەر اللە خۆشمەوەی کە مەسڵەحەتەکە نەما لەبەر اللە ڕقم لێیەتی لەناو خەڵکە بێ ئیمان بێ ئەگەر شتانێکیش کا دڵی تۆ نەیخوازێ تۆ پێ خۆش نەبێ تۆ بێ هەر خۆشی بێ لەبەر ئیمانەکەی خۆت چونکە بەشێکە لە ئیمانەکەی خۆت وا نەزانی کە تۆ موسڵمانێکت خۆشەوێ باشە فەزلێ هەیە بەسەریەوە ئەوە ئیمانی خۆتە واجبە هەتبێ نەتبێ گوناحباری هەر بەتەواوی نەما کەس نەما لە ئیمانداران خۆشت بێ تیاچوی تەواو ئەوە لەبەر ئەو نییە دوایی بیکەی بە چاکە بەسەریەوە پێی بفرۆشیتەوە.